ماڵە باشە بە قوربان ئەوە شبی نەچێت با هیچ کەسێک نەزانێت کە سەفەرەکەین بە تایبەت بۆ بەرنامەیەکی ئاوا کە پارە هێنینەوە لە خۆمان چونکە خۆ دەزانی ئەگەر پارەمان پێوە شک بەرن حتما داوامان لێ یەکەن ئەوە شبی نەچێت ئەم ماڵە هەمەی خەیتە مەزاتەوە باشە قوربان گیان یەک شتێکەشم بۆ ئۆکەی ئاچی بۆ مۆبیلیات و شتەکان چی بە دڵ و دەستنیشانەکەی هەتاوەکو منیەمەوە بۆ سەیارەکەش خەمە نەبێ خۆت لەگەڵ خۆمان بم هەتاوەکو تۆ بە دڵە نەبێ سلفی پێ لێ نایە ای باشە بۆ لەوێ ناچی سەرەکیش لە لەندەن بێ لەندەن لەندەن پایتەختی بەریتانیایە بە وڵاتی تەم ناسراوە ڕۆژنامەیەکی زۆر گرنگیان هەیە بەناوی تایمزەوە ڕووبەرەکەی 1580 کیلۆمەتر چوارگۆشەیە نزیکەی دە ملیۆن کەسیش تیاژی ئەرێ دەبەسە ماڵەوە بێڵی ڕادیۆ رادیۆ مارکۆنی دروستی کردووە لە ساڵی 1901 هەر دوانزەی ئەو ساڵە لە بەریتانیا دەستی کردووە بە پەخش ئەرێ دەماڵەوە بمشکی سەرە بردم کە لە فڕۆکەخانە دەرچوون تەلەفۆنم بۆ بکەیت تەلەفۆن ئامێرێکی پەیوەندیە گراهام دروستی کردووە لە ساڵی 1876 بەڵێ ئەی باشە وەزانی ئەم بی سی لەکوێیە؟ ئەی چۆن ئەم بی سی کەناڵێکی فەزاییە بنکەی ڕئیسیان لە بەیرووتە بەخشەکەشیان لە دەوحەیە کاک سامان خۆ ئامادە کردووە؟ بەڵێ ئێتاسە کاکە دەرەنگە بە فرەیە تەیارەکە بکەوین تەیارە بۆستن جارێ تەیارە زۆر مەحکەم و بەکارە لە شەڕا مسیبەتە لە ئاشتیا نیعمەتە تەیارە ئامێرێکی گواستنەوەیە عەرەبەکان ئەڵێن عەباسی کوڕی فەرناس دایهێنا ماشەڵڵا ئەمە چییە دادا؟ گورە ئەمە زۆر مهمە دادا ئەمە تۆ شانسە بۆ شوگرەوەمە ئەزانێ ڕێگۆکو چی وایە؟ ڕێگۆکو گۆگڵ وایە ئاوا کلیشی لەسەر بکە زانیاری لێڵەوەێ باشە وەختی ئەو قسانە نیە هەستن درەنگە خۆتان کۆکەنەوە لێ من ئامادەم وەڵا بەس ڕاوەسەت بۆ خۆی مۆبایلەکەم بیر چوو کاکە دیاری با تعریفێکی کاکە دیاریش بۆ بکەم دیاری ژنبرامە لە دایکبووی ساڵی هەشتاکانە لەبەر تەمەڵی لە مەکتەب دەرکراوە فترەیە کە خەریکی ئەم بەرنامەی ملیۆن بردنەوەشتەیە دایمەش لە ماڵی ئێمە کەوتووە سامان گیان یەک تکام هەیە من یەک ڕیاڵم نایە هەموو پارەکە بۆ خۆتان بەڵام پێشی بچیتە مەتارەوە ئەم نامەیە بخوێنەرەوە باشە نامە هۆکاری پەیوەندی لە نێوان دوو کەسە جاران دڵدارەکان بەکارێنێنا ئەگەر بیرێ بێ خۆمانەمان کرد بەڵام ئێستا بە بۆنی تەکنەلۆجیاوە باوی نەماوە بیر نەچێت ئێمە سارەکە هابین لەبەر دوکانی کاک ئەحمەدا دایانین دوای کاک ئەحمەد سارەکەی نێن تۆ بیخەرە گەراجەکە و سوچەکانی لێ وەرگرە باشە کاتێکی خۆش و لە خۆشی ئەگەر لەو ماڵە بێت سەفەر سەلامەت